دوای زنجیره کوبنەوە لەسێ ڕۆژی رابردوو شاندێکی باڵای پارتی لە بەغدا گلەیی و گازندەکانیان گەیاندووە تا لایەنەکانی هاوپەیمانی بەڕێوەبردنی دەوڵەت و چارچێوەی هەمانگی و خودی محەممەد شاه سودانی. ئەوانیش بەڵێنی پابەندبوونیان بە ڕێککەوتنە سیاسیەکان دووپات کردووەتەوە و پاشاندەکەیان ڕاگەیاندووە. هەموو ئەوەی کە ڕووی داوە لە یاسای بوجە و ناردنی پشتی هەرێم کێشەی تەکنیکی بووە. تاکو پانزەی ئەم مانگە ئەگەر تیمە تەکنیکیەکان کارەکانیان تەواو بکەن، ئەوە پشتی هەرێمی کوردستان بێکێشە ڕەوانە دەکەن. نأمل من كافة الفرقاء السياسيين أن هو دارين هم حزب سياسي كان بابندي بالينور يكون نكان بن سرق بازاني أو بيامي باش عند دكان أرض ودوباتي دكاتو كبارتي لرزك وبالين خويدان هذا لا بين أو برجع عندي كشتي دبيت أم حزبنا إيه رش بهمان شيء وبيل كانوا شو كحزب ودفيت هندي قلاني سياسي لا ركوت لي في كناني كابينة في السودان بجدارنو لم يدودي حكومي لا هندا كما أسلفت سابقا لم تتمسك بالاتفاق السياسي المبرم. شاندەکەی پارتی لە سەردانیەکەیدا بۆ بەغدا دووجار لەگەڵ سودانی کۆبوونەتەوە. لە هەردوو کۆبوونەکەدا سەرۆکوەزیرانی عێراق بینیایی داوە بە شاندەکەی پارتی کە هیچ کێشەیەکی سیاسی و تەنانەت هونەریش بۆ حکومەتی هەرێمی کوردستان دروست ناکەن و ئەوەشی نەشاردووەتەوە کە لە ساڵانی راوردوو هەردوو حکومەت بەیەکەوە کاریان نەکردووە. بۆیە ئێستا دەبێت داتا و خشتەی مووچە و داهات و خەرجیەکان و پاکتاوکردنی ڕێک بخەنەوە. ئەماش پێویستی بکاتە أطراف بغداد والأطراف الرئيسية والشخصيات المهمة. بارتي لبغداد لقل أولى أن سرتشيانا كوبوتوا كبريار بدستنو حكومتيان بيكناوا. قفتو قوش لباري هلاكانو قرفتا كانوا كراوا. بما بيت كوبنو كان برهمدار بونو هردو لاري كوتو. تار سري كيشكان يمكنو موتشي فرمان براني هريمي كردستانيش كاري لبيشيني بيت. من كلا الطرفين كون انه الاخوة الموظفين الموجودين في اقليم كردستان. زۆربای کابینە حکومەکانی رابردوو ڕێکەوتی پێشوەختی لەسەر کراوە و پاشەنلایەنەکان پابەندی نەبوونە. بەڵام ئەم جاریان نیشاندەکەی پارتی دیموکراتی کوردستان هاتوونەتە بەغدا و ئەو پەیامیان بە لایەنە عێراقەکە گەیاندووە کە چی دیکە پاشەکەزبوونەوە قبوڵ ناکەن. شوبان جەباری، کوردستان 24، بەغدا.